روژانێک بوو زۆرێک لەوانەی لە سلێمانی کۆچی دوایان دەکرد لێرە دەنێژران، بەڵام ئێستا شوێنی ناشتنی هیچ مردوویەکی دیکە نەماوە و پڕ بووە. بۆ هۆیەشەوە شارەوانی سلێمانی هۆشداری دەداتە هاوڵاتیان و لە ئەگەری ناشتنی ترم لەو گۆڕستانانەی شوێنی تێدا نەماوە، ڕێکاری یاسایی بەرامبەر هاوڵاتیان دەگرێتە بەر. گۆڕستانەکانی شاری سلێمانی کۆمەڵە گۆڕستان کە لە ناو جرگەی شاری سلێمانیان دیارە ئەم گۆڕستانانە شوێنی مردوو ناشتنی تیا نەماوەتە شوێنێک نەماوەکەوە هاوڵات تێخوانە خواستە وفاتیکا لەوێ بینێژن و هەر کاتێک هاوڵاتێکیشکە وفاتەکە هەم گواستنەوەی بۆ ئەو گۆڕستانانە زەحمەتە چکە ڕێگای ڕۆشتنی تیا نەماوە و شوێن قەبر هەڵکردنیشی تیا نەماوە. بۆی سەرۆکاتی شارەوانی سلێمانی سەرجەم ئەو گۆڕستانانەی کەوا شوێنیان تیا نەماوە بە تایبەتوانی ناوزەجی شاری سلێمانی بە هیچ شێوەیەک ڕێگە نادرێت گۆڕی تیا بنێژرێت. گۆڕستانی نوێی شاری سلێمانیمان هەیە کە نزیکەی 238 دۆنما ئەم گۆڕستانە زۆر فراوانە، زۆر هاوڵاتی زۆر بە ئاسانی ئەتوانێت هاتوشووی ئەو شوێنە بکات. خۆنە خواستەکەی یەکێک وەفاتی کرد بە ئاسانی ئەتوان لێبلوێ بۆ ئەوێوە بە ئامێری حەفارە لەوێ گۆڕەکەی بۆ هەڵەکەنرێ و ئاسانکاریی زۆری تای بۆ هاوڵاتی لە کاتێکەوە سەردانی ئازیزانی بکە یاخود کە یەکێک وەفاتەکە لەوێ بینێژن. هاوڵاتیەک بڕیارەکەی شارەوانی سلێمانی بە بڕیارێکی باش دەزانێت و دەڵێت ماوەی 30 ساڵە ماڵم لە نزیک گۆڕستانەکەی و تا ئێستا بەو شێوەیە نەبووە کە هیچ جێگەیەک نەمێنێت بۆ ناشتنی مردوو. وەڵاهی من ئەم بڕیارم پێ باشە، چونکم بەڕاستی قەبر نەماوە، جێگە نەماوە، لەوانەیە چەند هەزار مردوو بنێژن بچن ئەو مردووە لابن و بیخەنە جێگەی مردووەکە. هەر ئیسە حالیان لە پاڵ بەرانبەر ماڵ خۆمان لەوانەیە دە 15 مردوویان هێنا بێ بەشێکی چێتم قەبری کۆنەوە. لە پارێزنەی سلێمانی بە شێوەیەکی گشتی 25 گۆڕستان بوونیان هەیە. ئێستادا لە 24 گۆڕستانیان جێگەی ناشتنی مردوو تێدا نەماوە و بۆیە پێویستە ترم ببرێتە گۆڕستانی نوێی سلێمانی و لەوێ بە خاک بسپێردرێت. دنیا ماجێت، BMC سلێمانی.